بە ناوی خوای بەخشندە و میهرەبان. بەڕێزان سڵاوتان لێبێت. کۆبوونەوە و دانوستانی لێوان لایەنە سیاسیەکان لە هەرێمی کوردستاندا لە دوو هەفتەی ڕابردوودا دەستی پێکردەوە لە ئەنجامی دەستپێشخەریەکی پارتی دیموکراتی کوردستان بە پەیامێکی بارزانیەوە سەردانی لایەنەکانی کرد. هەرچەند باس لەوە کرێت کە لە سەردانەکاندا هیچ پرۆژەیەکی ورد و ئامادەکراو و دەقیق نەبوو بۆ ئەوەی کە دانیشتنی لەسەر بکەن و کۆبوونەوەکانیان بەردەوامی پێ بدەن، بەڵام بڕیار درا کە ئەو کۆبوونەوانە لە داهاتووە بەردەوام بێت. لە ئێستادا ئەو کۆبوونەوانە بە جۆرێک جۆرەکان سستی تێکەوتووە یاخود سارد بۆتەوە. خەڵکیش لە بارودۆخێکی دژواری ئابووری و دارایی قورسدایە. سەرجەم دەروازەکان و فشارەکانی تری تاقی کردەوە لە خۆپیشاندان و بایکۆتی مەدەنیانە و سەرجەم ڕێگاکانی تر. بەڵام ئەوەی کە ئومێدێکی بەلای خەڵکەوە ماوە وەکو ئومێدێک تەماشای بکەن ئەویش ڕێکەوتنی نێوان ئەم لایەنە سیاسیانەیە لە هەرێمی کوردستان بەوەی کە لە داهاتوودا دۆخی دژواری ئەوانیش بە شێوەیەک لە شێوەکان بگاتە چارەسەرکردن و ژیانیان باشتر بێت. ئێمە لەم بەرنامەیەدا لەسەر ئەم بابەتە دەوەسین بە بەشداری هەریەک لە بەڕێزان دکتۆر ئاکۆ حەمەکەریم هەڵسوڕاوی بزوتنەوەی گۆڕان، مامۆستا لەتیف نێرۆیی وتەبێژی ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتمانی کوردستان، بەڕێز کا حەسەن جەباری کارگێڕی لقی چواری پارتی دیموکراتی کوردستان. سوپاستان دەکەین کاتان بەخشی بە بەرنامەکە. کا حەسەن ئەگەر جەناب لە سەرەتا لە جەنابتەوە دەست پێ بکەم، ئەو کۆبوونەوانە بۆ وەستان هۆکاری چی بوو لە کاتێکا کە پارتی دیموکراتی کوردستان دەست پێشخەر بوو کە سەردانی لایەنەکانی کرد، بەڵام لە ئێستادا سستی پێوە دیارە وەستاوە؟ سەرەتا سپاس تەبعەن بە نسبەت دەم گفتوگۆیانە کە دەستی پێکردووە وەکو جەنابە ئاماژە پێ لەسەر ئەساسی مبادرەی جەنابی سەرۆکی هەرێم بوو کاک مەسعود بەرزانی کە تەرحی کرد و هەستی کرد چەقبەستوویەک هەیە لە ژیانی سیاسی لەم وڵاتەی ئێمە و بە تایبەتی لە مەسەلەی حوکمڕانی و ڕەنگدانەوەی سلبی هەبوو بۆ سەر باقی بوارەکانی ژیان لە هەموو بوارەکان تەبعەن وەکو جەنابە ئاماژەو پێکرد من پێم وانییە سستی تیابێ ئەم کە ئەیبینم قۆناغی یەکەم لە گفتوگۆکان دەستی پێکردووە و ئەو قۆناغە پێم وایە قۆناغی زەمینەسازییە، قۆناغی شکانی ئەو بەستەڵەکەیە کە هەیە لە نێوان بە تایبەتی پارتی و گۆڕان کە هەنگاو و مبادرەکە لەلایەن پارتیەوە بوو. تۆ پێت وا نییە ئەو هەنگاوەی پارتی درەنگ وەخت بێت بۆ ئەو بابەتە؟ یانی بۆچی زووتر ئەم کارەی نەکرد ئەگەر شکانی بەستەڵەکی سیاسییە؟ مەرج نییە بەو شێوەیە بێ، ڕەنگە محاوەلات کرابێ لێرە و لەوێ، بەڵام محاوەلاتەکان چاوەڕێی ئەوە کرا ڕەنگە دۆخی ئەوەی ئێمە ئیستا قسەی تیا کەین ئەم دۆخە بڕوا ناکەم هیچ لایەک ئەگەر بە ویژدان بێ لەسەر ئەم دۆخە قسە ئێمە لە دۆخێکی ئیعتیادیا نین، دۆخێکی سروشتیا نین. لە دۆخێکیان کە شەڕ بەردەوامە لەگەڵ داعشا و لە هەلومەرجێکیان لە ڕووی ئابووری لە ڕووی سیاسی لە هەموو ڕووەکان لە ئاستی طموحی هیچ حزبێکی سیاسی نییە لە ئاستی طموحی هیچ فەردێکی ناو هەرێمی کوردستان نییە بەڕاستی بەم شێوە بێ بۆیە ئەم هەموو فشارانە وای کردووە بتوانین زیاتر جموجۆڵ بکەین و پێم وایە قۆناغی یەکەم ئەو قۆناغەیە کە باسم کرد بتوانین دیالۆگ و گفتوگۆ و دەرگاکان بکەینەوە لەگەڵ لایەنە سیاسیەکان. یعنی ئەو فشارانە وای لە پارتی دیموکراتی کوردستان من کرد پێم کە وایە جارێکی ئەو دەست کاتەوە بە فشارانە دانوستان؟ ئاساییە گەر هەموو لایەکمان ئیعترافی پێ بکەین بۆ هەموو لایەکمان ڕاستە فشارەکان چی ئەوەی لە ئۆپۆزسیۆن بێ یان ئەوەی لە دەسڵات بێ بۆ هەردوو لا ڕاستە و گرنگیشە و من ئەم بەرنامەش بە هەلەزانم بۆی تەشجیعی دیسانەوە لایەنەکانی کە بکەم هەمووی یانی پەلە بکەن لە مفاوەزات پەلە بکەن لە حازرکردنی پڕۆژەکان بۆی لە گفتوگۆی مجاملە بێینە دەرەوە مقات بخەینە سەر حروف دەست بە خاڵە جەوهەریەکان بکەین ئەوەی خەڵک چاوەڕێیەکە بۆی ژیان و گوزەران بەم شێوەیە نەبێ کە ئیستا هەیە. هەرچەند دژواریەکان تازە نییە وەکو جەنابت باسیەکەی ئەوە خۆ نزیکەی دوو ساڵە بێ بەردەوامە یعنی بۆچی تا ئێستا هەستیان بەوە نەکردووە وەکو دژوارەکان ڕەنگە بەشێکی ڕەبتی هەبێ بە حزبە سیاسیەکان بەشەکەی کەش ڕەبتی هەبێ بە دۆخی ئابووریەوە ئێمە هەمومان زۆر جار لە بەرنامەکانە باسمان کردووە ژیانی ئابووری زۆر چووەتە دواوە و لەو بڕوایم تەسیریشیە بۆ هەموو بەشەکانی کەی ژیان مامۆسایەکی زانکۆ پێش شەڕی داعش موچەیەکی زۆر محتەرەم و زۆر باشی هەبوو کە شەڕی داعش هات و ئەو وەزعە دروست بوو نرخی نەوت هاتە خوارەوە ئیستا وەزعی مامۆستایەکی زانکۆ تا ئەگاتە کارمەندێک وەزعێکی زۆر خراپ و نالەبار دروست بووە بۆیە مەفروزە حزبی سیاسی و ئەوانەی ئێمە کە لە دەسڵاتین زیاتر خەمخۆر بین لە حزبەکانی کە بۆی بتوانین ڕەوشەکە چارەسەر بکەین و بۆیە موبادەرەکەش لە جانابی سەرۆکەوە بوو چونکە زۆربەی حزبە سیاسیەکان کە قسەیانەکەن بە ڕۆژنامەنووسەکانیشان کلیلی چارەسەر لای مەسعود بەرزانیە و ئەبێ هەنگاو بنێ ئەو هەنگاوەکەش بە عەمەلی ئێوە لەگەڵ چ نرا. لایەنێک ئەگەونە ڕێکەوتن سەرەتا بۆ ئەوەی کە ئەویش بێ بە کلیلێک پێم وەکو خۆت وایە باسی ئەکەی لایەنەکان ئەم پێنج ڕێکەوتنی ئەوانی لایەنە تری بۆ بەدواتە بێ. ئەم پێنج لایەنە بۆ ئێمە گرنگە ئەوەی بەشدارە لە. حکومەتی هەرێمی کوردستانەوەی بەشداری فعلی هەیە لە پەرلەمان و لایەنەکانی کەش ڕێیان وەرەگیرێ بیروبۆچوونیان، تێڕوانینیان، ئیتیجاهیان بە چی شێوازێک بیرەکەن بۆی بە هەموو لایەک بتوانین خاوەن پڕۆژەیەک بین جارێکیکە کەس بایکۆت نەکرێ و کەس ئاوت نەکرێ و هەموو لایەک بتوانین حوکمڕانییەک بین لە ئاستی داواکارییەکانی خەڵکی کوردستان هەبین. بەڵێ دەست خۆش بێت سپاس بەڕێز دەگەڕێمەوە لای بەڕێز کاک لەتیف کە حەسەن باسی ئەوەی کرد کە دۆخێکی تایبەت یعنی چۆن ئەڵێ لە ئەنجامی فشارێکی جەماوەری یان سیاسی یان ئابووری وای کردووە کە پارتی جارێکی دەستکاتەوە بە دانوستانەکان ینی باسی لەوەش کرد کە ئەنجارەوە لەسەر چۆنەڵی میکانیزمی ڕێککەوتنەکان ئەنجامە درێت و دیسان پێگەێنەوە وەکو لایەنە سیاسەکان کە هیچ کەس ئاوت نەکرێت یعنی تۆ پێ دوانە هەمان سیناریۆی پێشووتر کە لە دو ساڵی ڕابردووە کابینەی بنکە فراوان پێکات کە هەموو بەاعترافی هەموو لایەک هەموو لایەنەکان کە سەرکەوتوو نەبوو بە شێوەیەک لە شێوەکان. ئەمە دووبارەی ئەو سیناریۆ نییە دیسان؟ خۆی زەمەنی ئێستا جیاوازە لە زەمەنی پێشوو بە هەموو پێوەرێک. ئەو کاتە ئێمە ئیقتسادێکی بەهێزمان هەبوو و خیتابێکی سیاسی تا ڕادەیەک یەکگرتوومان هەبوو. و لە هەمان کاتیشا وەکو یەک تیم بووین لە بەغا، جەماوەر پاڵپشتی هێز و لایەنە سیاسیەکان بوو، هەرێمی کوردستان بە بەراورد لەگەڵ نەک عێراق لە هەندێک وڵاتانی ناوچەکەش لە پێشەوە بوو و لە بەرامبەردا بەغایەکی لاواز، سوپایەکی هەڵوەشاوە، داعش تەنها 45 کیلۆمەتر لە بەغاوە دوور بوو. بە کورتی یانی بەراوردی هەرێم لەگەڵ بەغا هەرێم لە پێشەوە بوو. ئێستا معادلەکە گۆڕاوە و جگە لەوە ئەو ململانێیە و ئەو توندییە و ئەو دابڕانە لە نێوان هێز و لایەنە سیاسییەکاندا هیچ لایەنێک سەرکەوتوو نەبووە. مەگەر لە میدیا لایەنێک وا خۆی پیشان بدات کە سەرکەوتوو بووە، ئەمە بەڕەی من تەنها بۆ سەرنجڕاکێشان لایەنی عاتفییە بەرامبەر بە جەمار ئەگینا هەموو لایەنێک زەرەرمەند بوون و لە هەمان کاتیشا جەمار زەرەرمەند بوو و یعنی ئەو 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 خەونەی کە کورد خەونی پێوە دەبینێ یان ئەوەی کە ڕۆژانە قسەی لەسەر دەکرێت تەنانەت مەسلەی پرسی سەربەخۆیش ئەم دابڕانە بوو بەهۆی دواکەوتنی ئەو بریارەش کە یعنی هەموو لایەنەکان کۆکن لەسەری بەڵام لەسەر شێوازەکەی لەوانەیە بیر و بچوونی جیاواز هەبێ. یانی تۆ کۆکی کۆکی لەگەڵ کاک حەسەن لەوەی کە یانی چۆن ئەڵێ ئەو ئەو بارودۆخەی کە هەیە وای واکا لە لایەنەکان جارێکی تر من بگەنەوە ئەڵێم ڕێککەوتن؟ خۆزگە زووتر بوایە کەمتەرخەمی هەبووە بەڵام ئەڵێم خۆزگە زووتر لە بوو ئەو کاتێکا کات تۆ ئەو باسی کاتە جەنگی دژی داعشەکەی ئەو ئەوە کات بەرەو کۆتایی ئەڕوا ئەو لە لە کاتەی حوزەیرانی کە داعش 2014 کە ئەو داعش هەیە. تەنها 40 بۆ 40 کیلۆمەتر لە بەغاوە دوور بوو ئەمان توانی بەرنامەی خۆمان و خواستی خۆمان و ئیرادەی خۆمان بەسەر بەغا بسەپێنین. ئێستا سوپایەکی مونەزەمی بەهێزی زیاتر لە 60 وڵات پشتگیری ئەکا و دەعمی ئەوانی کردوە جورەها چەکی پێشکەوتوو بەدەست ئەو سوپایەوە. ئێستا هێزێکی تر لە پاڵ هێزی عێراقی ئەویش پێڵێن حاجی شەعبی ئەوە گەشتە سەر سنووری بەس هاوتەریب سووریا. هاوکاری مەبەستم پێشمەرگەش ئەوەیە کراوە ئەو یانی. کاتە باشتر بوو بەڵام ئێستاش بێ باشترە لەوەی کە سبەینێ بێ. ئەگەر دەرفەت هەبێ کە وتت پرۆسەکە بە خاوی بەڕێوە چی بەڕێی من بە خاوی بەڕێوە ناچێت لەبەر چی ئەم پرۆسەی دانوستانە پێ ئەڵێن فرەلایەنی دانوستانی فرەلایەنی ئەمە ئاڵوزترین پرۆسەی دانوستانە لەبەر ئەوەی دوولایەن نییە زوو زوو یەکتر ببین و ڕێ بکەون چەند چەندین لایەنن چەندین لایەن چەندین بیروڕا چەندین بەرنامە چەندین دیدار چەندین کاتی جیاواز لە هەمان کاتیشا پرسەکە خۆی پرسێکی ئاڵۆزە لەبەر ئەوەی تۆ گۆڕانکاری لە سێ سەرۆکایەتیاکەیت سێ سەرۆکایەتی سەرۆکاتی هەرێم سەرۆکاتی حکومەت سەرۆکاتی پەرلەمان هەموو ئەم هێزانە پێویستی بەوە هەیە بیر بکەنە پرس و ڕا لە ناو خۆی خۆیان بەڵام پرس بە دواجار ئۆرگانەکانی دواجار لە خۆیان بەینی بکەن. دوو لایەنە بە شێوەیەک لە شێوەکان لەوە چێت جەنابیشت هاوڕابی لەگەڵم لە نێوان دوو لایەنە کە ئەویش پارتی دیموکرات و بزوتنەوەی گۆڕانە کە چۆن ئەڵێ چەقی ململانێکان لە نێوان نا دوو ململانێ هێزەدا. ئاخر ئەمە ئەو ئەمە ئێستا کۆ- من ئەمە بەڵگەیشم کوتای بۆ ئەوە بەڵگەیە هەیە بەڵام ئەو بەڵام کاتێک وا کە نییە. کاک فازیل هاتە لای کاک بەلا بەختیار باسی یەکێک لە ڕۆژنامەنووسەکان باسی ئەوەی کرد کە ئێوە هەڵوێستان چییە بێ بەرامبەر بەو سەردانە و هین وتی ئێمە چاوەڕێکەین بزانین لەگەڵ بزوتنەوەی گۆڕان ئەگەنە چی یانی وەڵامی ئەوان چییە بێ یانی کەواتە ئەمە ناکۆکیەکان قوڵتر بوون و ئەو با بڵێین پەیامانەی کە ئاراستەی یەکتریان دەکرد چ لەسەر ئاستی میدیا و سەرکردە و پەرلەمانتاران و جەماوەر بە شێوەیەکی گشتی بەڵام کێشەکان کێشەی هەموو لایەنەکانە و هەر گۆڕانکاریەکیش ببێ هەر لایەنێک دەیەوێ بەرنامەی خۆی ببێ بە. پشکێک بەشێک لەو بەرنامەکە دەکرێت، چونکە کاتێکە گۆڕانکاری لەو سەرۆکاتیانە دەکرێت، خۆ دەبێ ئەم لایەنانەش پشکیان هەبێ لەوەدا، ئەبێ ڕێیان هەبێ و ئەم ڕێیانەش لە چیە ئەچەسپێ یان ئەبێتە بەشێک لە پڕۆژەی گشتی، ئەبێ ئەمانش لە دانوستانە بەشداری لە دانوستانە بکەن. لە ڕاستە ناکوکیەکان توندترە، بەڵام کێشەی هەرێمی کوردستان باجەکەشی هەموو لایەنەکان داویانە، لە هەمان کاتیشا ئەبێ هەموو لایەنەکانیش بەشدار بن لە چارەسەر. ئەمەش ڕێژەیە، ئەگەر بڵێ کام لایەن زیاتر کەمتەرخەم بووە یان گرفتی دروست کرد، ئەو مەوزوعێکی ترە کە بەڕێی من ناکرێ ئێمە لێرە بێنە سەر ئەو مەوزوع. سڵاو بەڕێز دەگرێم لات دکتۆر ئاکۆ، وەکو بزوتنەوەی گۆڕان چۆن لەگەڵ ئەم گەڕی دانوسانەکان جارێکی کە دەستی پێکردێتەوە مامەڵەکە دەست و پەنجە نەرمەکە، لە کاتێکا قسەیەک هەیە کە ئەڵێن بزوتنەوەی گۆڕان ئەم جارە باز لەوە کرێت کە بە ئاماژەی ڕێخەرە گشتیەکەی کاک نەوشیروان نەرمی بنوێنێ لەگەڵ بارودۆخەکە، لەگەڵ ڕێکە لایەنەکانی کە بە تایبەتی پارتی دیموکراتی کوردستان. ئێمە لە دوای پەیامەکەی بەڕێز مەسعود بەرزانی بزوتنەوەی گۆڕان بەیاننامەیەکی دەرکرد، چەند شتێکی ئاماژە پێیا بوو. یەکێک لەوانەی کە بە شوێکی گشتی ئەم پەیامە بە ئیجابی ئەزانێ، پێی وایە جۆرێک لە گۆڕانکاری لە هەڵوێستی پارتیە ڕووی داوە و ئەمە هەنگاوێکە بۆ چارەسەرکردنی کێشەکان. و لە دوای ئەوەش بزوتنەوەی گۆڕان درگای کردەوە بۆ دانوستان و بۆ گفتوگۆ لەگەڵ پارتی و ئەو بوو کە وەفدی پارتی دیموکراتی کوردستان سەردانی بزوتنەوەی گۆڕانی کرد و بزوتنەوەی گۆڕان ئەم پەیامی هەبووە کە پەیامی ڕێکخەری گشتیش بووە. ئێمە ئەم دەست پێشخەریمان پێ باشە و بە هەنگاوێکی سەتایی زانین بۆ چارەسەرکردنی کێشەکە، بەڵام بەلای بزوتنەوەی گۆڕانەوە ڕۆن نییە کە ئەو پەیامی بەرزانی چۆن تەرجومە ئەکرێ بۆ ئەرزی واقع، بۆیە میکانیزم بێنن بۆ ئەوەی کە لە چوارچێوەی پرۆژەیەکا بۆی ئەم پەیامی بەرزانی بکرێتە واقع. بزانین چۆن ئێوە ئەم سێ سەرۆکایەتیە گۆڕن، میکانیزمی گۆڕینی ئەم سێ سەرۆکایەتیان چین. و سەبارەت بۆی کە بزوتنەوەی گۆڕان نەرمێنێ، ئێمە هەموو کاتێک بزوتنەوەی گۆڕان لەگەڵ گفتوگۆ بۆ و پێمان وا بە گفتوگۆ تاکە ڕێگایەکە بۆ گەیشتن بە چارەسەر و چارەسەرکردنی ئەو دۆخی کە ئێستا لە کوردستانە هەیە. لە هەمان کاتیش ئێمە پێمان وایە کە ئێستا گۆڕانکاریەک لە بیرکردنەوەی پارتی ڕووی داوە. ئێمە هەمومان نەزانین کە چێ هەستەکەن سەرچاوی کێشەکان لە کوردستانە، ئەم کێشە کە بە تایبەتیش بە کێشەی سیاسی یا کە پێڵن قەیرانی سیاسی لە سەرۆکایەتی هەرێمەوە دەستی پێکرد. ئەو کاتە دەستی پێکرد کە وادەی سەرۆکایەتی هەرێم کە بۆ 2 ساڵ درێژکرا بۆ بەرەو کۆتاییە چوو، لایەنەکان پرۆژیان پێشکەش کرد بۆ چارەسەرکردنی ئەو قەیرانە کە من لەگەڵەوە نیم ئەم کێشەیە لە بینی پارتی دیموکراتی کوردستان و تەنها بزوتنەوەی گۆڕانە بێت. ئەو پرۆژەی کە یەکێتی نیشتیمانی کوردستان هەیبوو بۆ هەموارکردنەوەی یاسای سەرۆکایەتی زۆر توندتر بوو لە پرۆژەی لایەنەکانی تر، بە هەمان شێوە هی یەکگرتووی ئیسلامی و کۆمەڵی ئیسلامیش و گۆڕانیش. ئەم چوار لایەنە پێکەوە پرۆژەیەکیان هەبوو بۆ هەموارکردنەوەی یاسای سەرۆکایەتی هەرێم و دواتر نەگەشتە نەتیجە. 9 کۆبوونەوەی 5 قۆڵی کرا تا کار گەشتە ئەوەی کە ئەو دۆخە ڕوویدا کە پارتی دیموکراتی کوردستان ڕێگری کرد لە سەرۆکی پەرلەمان و لە وەزیرەکانی بزوتنەوەی گۆڕان بۆ گەڕانەوە بۆ هەولێر و ئەم دۆخی بەسەرا هات. ئێستا پارتی دیموکراتی کوردستان ئەڵێ ئێمە ئامادەین دەستبەرداری سەرۆکایەتی هەرێم بین، ئامادەین دەستبەرداری سەرۆکی حکومەت بین، هەرسێ سەرۆکایەتیەکە بگۆڕێ و ئەمە گۆڕان بە شتێکی باشێزانێ، بەڵام نازانین هەنگاوی داهاتوویان چۆنە، ڕوون نییە بەلامانەوە بە چ میکانیزمێک گۆڕانکاری ئەکرێت لەم سێ سەرۆکایەتیە و چۆن ئەکرێ ئەم گۆڕانکاریانە. باس لەوە کرا ینی هەر لە دوای ئەو جەولەی دانوسانە سەردانی لە پارتی بۆ لای لایەنەکانی کە باس لەوە کرا کە ئەم کۆبوونەوانە درێژە کێشێت تا مانگی سێ، ئەو کاتە ئەگە بگەن بە ڕێکەوتنێک لەسەر تەوەرێک ڕێ بکەون. هەموو درێژە کێشانێک لە بەرژەوەندی خەڵک نییە و بەڕاستی ئەوەی کە جۆرێک لە نیگەرانی دروست کردووە ئەوەیە کە درێژە پێدانی ئەم فاوەزاتەیە، ینی زۆر مەترسیەوە هەیە کە ئەم فاوەزاتە هاوشێوەی مفاوەزاتی پێکهێنانی حکومەت کرێت. لە پێکهێنانی حکومەتە زیاتر لە 9 مانگی پێچوو، تقریبا ڕقەمی قیاسی شکان لە جیهاناک بۆ پێکهێنانی حکومەت لە دوای هەڵبژاردنەوە. ئێستا 40 ڕۆژە لە 20 مانگی یانزەیە مەسعود بەرزانی پەیامەکەی بڵاو کردەوە. ئێستا 40 ڕۆژە ئەو پەیامە بڵاو کراوەتەوە، تا ئێستا هەنگاوێکی عملی نەبینراوە بە واقعی کە بەرەو پێچوون بێت. ڕاستە سەردانی لایەنەکان کرا. گومانتان بۆ چییە چێ؟ ینی ئێمە پەیامێ بووە بۆ کات بەڕێکردن بۆ یان وەکو پێم وت ئێمە تەمەنایەوەکەین کە ئەمە نەتیجەیەکی هەبێت، تەمەنایەوەکەین کە پارتی دیموکراتی کوردستان جدی بێت و گومانی ئەوشمان هەیە کە لە هەمان کاتە جدی نەبێت، پرۆژەکەی تەنها کات کوشتن بێت. لە ئێسادا ناڕەزایی هەیە لە ناو خەڵقا لە ئێسادا دۆخی هەرێمی کوردستان ئایندەی هەرێمی کوردستان ڕوون نییە بە تایبەتیش لە قۆناغی دوای مووسڵ و قۆناغی دوای داعش وەکو هاوڕیانم باسییان کرد کە تا بێت ڕۆژ بە ڕۆژ حکوومەتی عێراق حکوومەتی ناوەند بەهێزترە بێت حەشدی شەعبی بەهێزترە بێت ئایندەی ناوچە جێناکۆکەکان ئایندەی هێزی پێشمەرگە لەو ناوچانەی کە ئێستا فیداکاری بۆ داوە توانیوێتی خۆی بسەپێنێ و ئەو ناوچانە کۆنتترۆل بکات ئەمانە هەمووی پێویستیان بە یەکڕیزی هەیە پێویستیان بە کۆدەنگیەک هەیە جا ئێمە نازانین ئایا بیلفعل پارتی دیموکراتی کوردستان لەژێر تەسیری ئەم فاکتەرانەیە ئەم هۆکارانەیە وای کردووە کە ئەم جۆرە مبادرانە بمێنێت یاخود تەنها ئەوێت ئەم قۆناغە تێپەڕێنێت کات بکوژێت هەتا بگاتەوە کاتی هەڵبژاردن و دوایی نەتیجەیەکی نەبێت بۆیە گرنگترین شتەوەیە کە ئێستا هەموو لایەنەکان بە ئیجابی بەرەو پێشی ئەم پەیامە چوون و پا هەنگاوی دووهەمی پارتی ئەوە بێت کە جدیاتێکی پێوە دیار بێ بێ بە فعلی ئەم کێشەیە چارەسەر بکرێت یعنی دانیشتن و مفاوەزات و گفتوگۆ لە پێناو گفتوگۆ نەبێت لە پێناو چارەسەرکردنی زۆر باش کێشەکەیا بێت. حەسەن ئەو جدیەتەی کە دکتۆر باسێکا لای پارتی دیموکراتی کوردستان هەیە بەر وەکو بەڕێزت وەڵا ویستم هەر ڕوونکردنەوەیە لەسەر تێبینی کۆی بێت. قسەکان ئەوەی کاک ئاکۆ باسی کرد مەسەن پێشتر هەر چوار حزبەکە بڵێن بەیەکەوە پڕۆژەیەکیان هەبوو هەموارکردنەوەی دەستور ڕەنگە بەشێکی زۆری لە ڕاستی تیابێ بەڵام ئەوەی ئێمەش بەدیمان کرد دوای ئەمجارەی کە مبادرەی کاک مەسعود خراڕۆ ئەمجارە ئەحزابەکان پێکەوە نا بە جیا بە سەربەخۆیی هەر کەسە و هەڵوێستی خۆی خستۆتە ڕوو بڵێن یەکێک لەو حزبانە کە زۆر بە زووی هەڵوێستی خۆی خستە ڕوو کۆمەڵی ئیسلامی بوو یعنی دوای پەیامەکەی سەرۆک یەکەم لایەنی سیاسی بوو کە هەڵوێستی ڕوونی خۆی خستە ڕوو و چاوەڕێی ئەوەی نەکرد ڕاوێژ کا لەگەڵ یەکێتی، لەگەڵ گۆڕان، لەگەڵ یەکگرتوو، بۆ خۆی ئەمە ئێمە بە بادیرەیەکی باشی ئەخوێنینەوە، بە حاڵەتی ئیجابی ئەخوێنین بە جۆرێک لە سەربەخۆیی لە کاری حزبییە کە پێشتر بەدیمان نەکردووە وەکو پارتی هەمیشە هەستمان ئەکرد دوو لا بەرامبەر لایەک، چوار لا بەرامبەر لایەک، یانی ئەمە بەلای منەوە خاڵی نەگەتیڤ یانی تۆ بوو. پێت وایە کۆمەڵی ئیسلامی پێشتر ڕای سەربەخۆی نەبووە لەمەیانە من نەبێت؟ وا بەدیمە کرد لە پێشتر بە نموونە یانی ئەوەی یانی. ئەمبینی لە پڕۆژەکانەوە ئەمان خوێن و کاک ئاکۆش ئاماژەی پێیە ئەوە واقع بوو یان دیفاکتۆ بوو ناتوانین ڕەدی کەینەوە ئەوەی ئێمە بینیمان ئەمجارە بە سەربەخۆیی. بەڵام لە پەرلەمانە ئەو چوار لایەنە هەر هەموویان یانی لەگەڵ هەموارکردنەوەی یاسای بەڵێ منیش وام سەرۆکایەتی وتووە هەرێم منیش بوون. وام بۆ باس کرد وتم ئەم جارە حاڵەتێکی کەمان بینی مەشهەدێکی کەمان بینی وێنەیەکمە کەمان بینی یانی بۆ تۆ پێت کاری وایە بۆ پارتی دیموکراتی سیاسی. کوردستان بە جیا دانوستان لەگەڵ تاک تاک ئەم چوار لایەنە بکا من باشترە؟ ئەڵێم مەفروزە هەر لایەنێکی سیاسی چۆن پارتی خاوەن قەراری خۆیەتی خاوەن سەربەخۆی خۆیەتی تێفکرینی خۆی و تێڕوانینی خۆی زۆر بە ڕاشکاوێ خاتە ڕوو بڵێن بۆ نمونە جەنابی سەرۆک ئەمە ئەم جارە نییە جاری کەش وتیەتی فەرموو کەسێک دەستنیشان کەن بێتە سەرۆکی هەرێم یانی ئەوە زۆر گرنگە بەس ئەوە هەر بۆ وەڵامێکی سادەیەیە بەڕای بەڕێزت نا ئەو طبعا کەسێک وەکو دەستنیشان کاک کەن ئاکۆ ئەمە ئاماژەی پێویستی پێکرد بە بە پێویستی بە بەرنامەیە بە پێویستی بە پەرلەمان هەیە بە یاسا میکانیزمە هەیە. پێویستە بە کاراکردنەوەی پەرلەمانە هەمووی پرۆسەیەکە پێکەوە گرێدراوە یعنی ئاسان نییە ئەو خەڵکی کە مختصە بە مەلەفی مفاوەزات لای ئێمە بڵێن کاک فازڵ میرانی کە سکرتێری مەکتەبی سیاسیە و هەڤاڵانی کەی ئەندامی مەکتەبی سیاسی کە مەلەفی مفاوەزاتیان لایە دیارە ئیستیشارە بە لایەنی قانونیەکان ئیستیشارە بە خەڵکی کاکەن ئەزمونێکی باشیان هەیە لەم بوارە بەڵام ئەم هەنگاوی یەکەم من بۆیە ینی لای خۆمەوە دڵنیام کە نیەتی پارتی نیەتێکی ڕاست و دروستە و نیەتێکە ناکرێت تۆ خاڵی خاڵی بێ لەم وەزعی کە ئاگوزەرێ یانی بڵێ هیچ تەسیرێکی وەزعی بەڵام بۆچی اقتصادی سەردانی نییە، هیچ لایەنەکانی وەزعێکی کردووە هیچ سیاسی پڕۆژەیەکی پێ نەبوون لەسەری قسە باسیان بکەن کرد زۆر بە ڕوونی تەنها ئەڵێن ئەمە باسیان کرد بۆ ئاشتەواییەکە نازانم میدیاکانیش وەفدی مفاوەز باسیان کرد ئامانجی یەکەم زۆر دوورێکی زۆری ئێمە و گۆڕان هەبوو یانی ئەوە واقع بۆ هەموو لایەنێک ئەیزانێ جارێ ئەم حاڵتە هەم لایەن گۆڕانەوە پێشوازیەکی باشی لێکرا ئەوە مەشهەدەکان و سوڕەکان و شخصی کاک نەوشیروانیش زۆر بە پۆزەتیڤ هەڵیسەنگان بوو سەردانەکە ئەوەی من لە میدیاکانەوە بینیم باسیەکەم برانی یەکێتی جەنابی مەلا بەختیار کە قسەی کردبوو قسەکانی هەر بە ئاڕاستەیەکی ئیجابی بوو یانی ئەوەی تا ئیستا لە لە دانس لە لە قسەکردنەکان بە دووقۆڵی بێ لەگەل لایەنەکانی کە بێ لە ئیعلامای بیستین کەمتر خاڵی سلبیە بیستی یانی ژینگەیەکە ئەم ژینگەی ئەمڕۆ هەیە ئەبێ هەمومان ئیستیغلالی کەن بە ئاڕاستە باشەکەیە بۆی بتوانین بگەینە سیغەیەکی نهایی پڕۆژەیەک کە هەمومان کۆبینەوە بەڵام لەگەڵ ئەو تێبینەی جەنابتان باسی ئەوە کرد ئەزموونی پێشوو کە هەموومان لەناو حکومەتێکدا بووین ئەم پێنج حزبە ئایا سەرکەوتوو بوون یان نا وڵامەکەی ئەم واقعەیە کە خوێنمان ئەوە وست دووبارە بێتەوە ئەوە ئەوە ئەکەوێتە سەر ئەو لایەنەی یان کە بڵین پارتی تا چەند لەگەڵ دووبارە بوونەوەی ئەو ئەو ئیتلافایە ئەو خۆی گرنگ ئێمە پێکهاتەیە. ڕەنگە فەلسەفەی پارتی دیدگای پارتی بۆ حوکمڕانی جیاوازتر بێ. بۆ نمونە دیدگای ئێمە بۆ حوکمڕانی ئەمڕۆ من وایە بینم پێویستمان بە ئیستقراری سیاسیە، پێویستمان بە وەزعی ئیقتسادی باش کەین، ئەبێ مرۆڤ چەقی هەموو ململانێکانی ئێمە بێم و لە بەرژەوەندی خەڵکا کار بکەین. ئەمە ئەساسیات و ئەولەویەتی ئێمەیە لە کارکردن. لەو باوەڕەشام بۆ گفتوگۆکان لە ئایندەیە خەڵک بە چاوی خۆی ئەمە ئەبینێ. چونکە بۆ من باسم کرد گەر تۆ تەماشای ڕابردوو کەی کە ئێمە حوکمڕان بین لەگەڵ یەکێتی دوو حزب بووین و ئەو کاتە کۆمەڵێک کێشە و گرفت نەبوو وەکو ئیستا، یانی قەیرانی ئابووری نەبوو، مەوزوعی نەوت وا نەبوو، شەڕی داعش وا نەبوو، خەڵک مووچە و ژیانی باشتر بوو لە ئیستا. ئیستا کۆمەڵە هۆکتە هۆکار کۆمەڵ مۆتیڤ وای کردووە وەزعەکە باش بەڵام ئەگەر ئێمە بێین دۆخێکی سیاسی مستەقڕمان هەبێ تەسەورەکەم تەئسیری هەبێ بۆ سەر باقی سە بۆچوونێک هەیە بۆچوونێک هەیە ئەڵێن ئەگەر پارتی لەم دانوستانانە کە دەستی پێگرتووەتەوە بە جدی بێت و مەبەستی بێت و کاش کوشتن نەبێت ئەوە پێشتر بۆچوونێکە بوو کە لەگەڵ ئەو دژ بەو پێکهاتە یعنی ئەو پێنج حیزبی جارێکە لەبەر ئەزمونێکی شکست خواردوو لە ئیدارەدانی حکومڕانی لە هەرێمی کوردستان لەگەڵ چەند لایەنێک بەجێ حکوومەتی پێگەێنە ئەگەر مەبەستی باە جارێکی تر بگاتە ڕێکەوتن ئەوە ئەوەیەک نەک پەناباتە بەر ئەمە لەبەرەوە ئەمە دەرەنجامە لەوەی کە تەنها کات درێژکردنەوە و کات کوشتن لە لای پارتی. خۆ ئەگەر ئەگەر بڵێن ئەگەر لایەنێک گومانی هەبێ کەوابێ ئەتوانێ لە دووەم دانیشتنا هەڵوێستی خۆی ڕوون کاتەوە press conference ببەستێ و اعترازی خۆی هەبێ لەسەر وەزعەکە بەڵام خۆ لە دانیشتنەکانە هیچ حزبێکی سیاسی بڕوا ناکەم کارکتەری سیاسی و یاسایی باش نەبێت درک نەکا بەوەی چۆنە وەزعەکە ئەو کاتی کاگاکۆش باسی کرد ئەزمونێکی تازە بوو تۆ بۆ حکومڕانی پێنج حزب لە حکومەتا تیای بێ ئەزمونێکی تازە بوو بەنسبەت هەموو لایەکەوە یعنی هەم بەنسبەت سەرۆکی حکومەتەوە هەم بەنسبەت وەزیرەکانی برادرانی گۆڕان ئەوانەی یەکێتی پێشتر دوو حزب بوون پێکەوە حکومەتیان تەشکیل کردبوو ڕەنگە وەکو کاک نێروەیش باسی کرد ئاسانتر بوو مەسەن بۆ نمونە هەر کێشەیەک دروست بە کاتی خۆی لە بەینی مام جەلال و کاک مەسعودا زوو حەسمەکرا و زوو چارەسەری کێشەکان ئەکرا، بەڵام کە فراوان بوو ڕەنگە ئالیەت و میکانیزم بۆ ئەوە جیاوازتر بێ. بۆیە من لای خۆمەوە ئەڵێم بە نسبەت پارتیوە نیەتێکی حەقیقی هەیە و ئیرادەیەکی جدی هەیە، چونکە لە خەمی هاوڵاتیانین و لە خەمی ئەوەین ئەم دۆخە چارەسەر بێ. ئەبێ خۆشمان بزانین لە دۆخێکیان بەڕاستی زۆر مەترسیدارە ئێمە ئەو وەزعی هەمانە لە دەوروبەر سەیری کەین زۆر جار بڵێن ئەلف لە لایەنەکانی تیهامەکە ئەوەی لایەنێکی ئەقلیمی دەوری هەیە لە مەوزوعەکە با ئەتیامی شگاڵی لەبەرەوەی ئەم دۆخە بتوانین خۆمان سیاسەتێکی حەقیقی و بەرنمەیەکی حەقیقی دابنین و بتوانین ئەوەی کە پێڵن ئاسایشی نەتەوەیی ڕیزبندیەکی بۆ بکەین لەم حکومەتەی کەیت ئەم حکومەتەی ئایندە کە قەرارە تەشکیل بێ ئەنجا حکومەتێکی کاتیە بێت تا هەڵبژاردن یا بە عەکسەوە هەموو لایەکان ڕێیەکەوین بەم شێوە تەسریف ئەعمال بکرێت تا هەڵبژاردنی ئایندە ئێمە کۆمەڵێ ئەگەرە ماوەتەوە بۆوانەی وەفدی مفاوەزن لە هەموو لایەنەکان. دەست خۆش بێ کاک لەتیف بەس لە یعنی ڕەخنە لە یەکێتی نیشتمانی کوردستان لەو لەوایە لەوە لێ ئەگیرێ کە ئەوان یعنی خاوەنی بڕارێکی موحد نین یعنی دواجار زەرەری بۆ هاوڵاتی و بۆ دانوستانەکانیش یعنی ئەو دوو ئاڕاستەی کە لەناو یەکێتیە هەیە زۆر جار هۆکاریە بۆ بۆی کە دانوستانەکان نەگەنە ئەنجام یان بە گومانەوە لە دانوستانەکان بڕوان یان ئایندەی دانوستان و کۆبوونەوەکان بە ئیجابی نەبینرێت. ئەوە خۆزگە لایەنەکان ڕێ بکەون ئەگەر یەکێتی خەتای یەکێتی بێتر ئەوە بن یەکێتی ڕاستە کێشەی ناوخۆی خۆی هەیە یعنی ئەوە لە ئێستادا چۆنە شتێکی شارەوە نییە بەڵام بەڕێی من ئەو گلەیە لەوانە ڕێژەی ڕێژەیەکی زۆر کەم ڕاست بێت لەبەرەوەی یەکێتی کێشە ناوخۆیەکانی تێهەڵکێش نەکردووە لەگەڵ هەڵوێستە ستراتیژی یەکێتی بەرامبەر پرسە ستراتیژەکان یان هەڵوێستی فەرمی بەرامبەر پرسە چارەنووسازەکان بۆ نمونە یەکێتی دوو هەڵوێستی نییە بەرامبەر چوونەتی مامەڵەی هەرێم لەگەڵ بەغا، بەرامبەر چوونیەتی مامەڵەی هەرێم لەگەڵ باکوور لە ڕۆژئاوا، لە مەسەلەی ناوچە دابڕێنراوەکان، تەنانەت لەگەڵ چوونیەتی ئەو ڕێککەوتنامەی کە یەکێتی لەگەڵ بزووتنەوەی گۆڕان هەیەتی، یان تەعامل لەگەڵ حیزب و لایەنەکان بە پارتیشەوە. بەڵام ئێمە کێشەی ناوخۆی خۆمانمان هەیە پەیوەستە بە شێوازی بەڕێوەبردنی ناوخۆی یەکێتی، ئەویش بوشایەک دروست بووە پێشتر بەهۆی لێدوانە درا نەخۆش لەسەر ئەوەی لەگەڵ نەخۆشکەوتنی هەڤاڵ فراکسیۆنەکەتانە مام جەلال. لەگەڵ فراکسیۆنەکانتان بە تایبەتی ئەوەی ئەنجومەنی نوێنەرانی عێراق بەغدا هین نین یعنی چۆن ئەڵێ هاوتەریب نین لە هەڵوێستا بۆ نمونە لێدوانە درا کە ئەوە ڕەئی فراکسیۆنە و ڕەئی یەکێتی نییە. ئەوەی کە کێ ئەو لێدوانە یاوە؟ وەکو کاک سەعدی ئەحمەد پیرە باسەکات. نازم کاک سەعدیم نەبینە قسەی وا کردبێ. ئەزانی ئەمە بەرنامەکەمان کاک یعقوب بەرنامەکەمان لەسەرەوەیە ئەم دانوستانە چۆن دەستی پێکردووە و بەرەو کوێ ئەڕوات. بەڵام ئەگەر بین ئەو وردەکاریانە پرسیاری پرسیاری خەڵکە پرسیاری شەقامە یعنی ئەڵێن بۆچی پەرلەمانتاران یعنی نەک هەر یەکێتی هەر لایەنێک هەندێک جار ئەو گومانە دروست ئەکرێ و حەقیقەتێکی بوونیە ئێمە فراکسیۆنی ئێمە هاتووە چوەتە مەکتەبی سیاسی کۆبوونەوەی ڕەسمی کردووە لەگەڵ بەرێز کاک عومەر فەتاح ئەندامی دەستەی کارگێریە بە نوێنەرایەتی دەستەی کارگێری دوای ئەوە هاتوون لەگەڵ ئەنجومەنی ناوەندی ئێمە کۆبوونەتەوە نزیکەی سێ سەعات تەبعەن بەشێکی هەر بۆ مەعلومات بەشێکی برگەکانی ئەو پڕۆژە لە ئەنجومەن چەسپێنراون ئەنجومەنی ناوەندی خۆمان و دوای ئەوە یعنی لە ڕاوێژ و لە پەیوەندیدا بوون لەگەڵ سەرکردەکان یەکێتی بەڵام حزبێکی فراوان ئەو ئازادێکایەتی لەوانەیە ڕێی جیاواز هەبێ تەنانەت سەرکردەیەکیش بڵێ ئەوە ڕێی من نییە بەڵام ئەم فراکسیۆن یەکێتی بە دزیەوە ئەو شتەی نەکردووە. بەس بەرحاڵ ئەوە چەسپیوە لە پڕۆژە یاسای بودجەی 2017 بەڵام بەشێکی تری ئەوەیە کە ئێستا کەوتۆتەوە ئەویش بواری مفاوەزاتی سیاسی لە بەینی حکومەت و فراکسیۆنەکانە. ئەمە یەکێتی دوو ساڵ و نیوێکە داوا ئەکا ئەڵێ بەدیلی دانوستان هەر دانوستانە و یەکێتی چەند جارێک پڕۆژەی پێشکەش کردووە بۆ ئەم مەسەلەیە و ئەوەی کاک حەسەنیش باسەکە کاک دکتۆریش باسی کرد ئەم جارە جیاوازی هەیە بۆیە لایەنەکان پێشوازیان لەو پڕۆژەیە کرد بە جیا لەبەرەوەی تاڕادەیەکی زۆر ئەمە خواستی لایەنەکە هەر چوار لایەن بوو یعنی مەسەن کە پرس کە قسە لەگەڵ یەکێتیا کرا یەکێتی ئەو باشە بوو سەرۆکایەتیک تەنها گۆڕانکاری تیا بکرێ ئەگەر بکرێ بۆ هەر سێ سەرۆکاتیا بکرێ لایەنەکانی دیکەش بە هەمان شێوە ئەم جارە یعنی من حەزەکە مەوزوعەکە لە سەرەمە بکەین یعنی هەنگاوەکان تاڕادەیەک بە ئەرێنی ئەبینم لە چیا گەر ئێمە بێن لە پارتیەوە دەست پێ بکەین ئەم هەڵوێستی کاک مەسعود یعنی هەنگاوێکی نوێ بوو لە بەرامبەردا قیادەی پارتیەوە گرنگە چونکە جاران کاک مەسعود پەیامێکی ئاراستە کرد بەڵام هەندێک سەرکردەی پارتی بە لێدوان وەکۆی ناڕازی بێ مەسەن کاک مەسعود ئەیوت کەسێک لە شوێنی من دابنێن بەڵام بەشێک لە سەرکردەکانی پارتی لێدوانیان ئەدا ئەیانوت بەدیلی کاک مەسعود هەر کاک مەسعودە ئەم جارە پابەندن بە بریاری کاک مەسعود یان بە پەیامەکەی کاک مەسعود بە کۆی قیادەی پارتی و تا خواری خوارەوە ئەمە مهمە دووەم نە پارتی هیچ مەرجێکیشی نەبووە لە هاتن مفاوزاتە بەرامبەر ئەوانیش بزوتنەوەی گۆڕانیش یعنی تا ڕادێک شتێکی نوێ بوو پێشوازی لەم پرۆژەی کرد هیچ مەرجێکی نەبوو و دانوستانی یەکەم زۆر گرنگە بۆ ئامادەسازی ئەوە ئەوە زۆر و کلیلی کردنەوەی دەروازەیەکە بۆ ئەوەی تۆ یان دانانی بناغەیەکە دوو سەعات و نیو شاندی پارتی و بزوتنەوەی گۆڕان پێکەوە کۆبوونەتەوە ڕاستە بریاریان نەدا بەڵام بەشێکی هەرە زۆری گلەییەکان ناکۆکیەکان ڕەخنەکان پێشبینی و و تێروانینەکان ئاراستەی یەکتر کراون و لە دواجار بە تێگەیشتن تێگەیشتنی هەردوولا کوتایی بەوە هاتووەتە زەمینە سازی کراوە جگە لەمە پێکهاتەی شاندەکان یعنی ئەوەی دکتۆر باسی کرد نۆ کۆبوونەوە دوای بە بنبەست گەشت هوکار زۆرە یەکێک لەو هوکارانەوە بوو یعنی شێوازی شاند یەکەم جار لەسەر ئاستی باڵا کەسە یەکەمەکان بەشداریان کرد لە کۆبوونەوەکە بوو زەمینە سازی بەڵام کاتی هاتنە ناو کروکی مەوزوعەکە شاند لەسەر ئاستی نزم مەبەستم ئەوە نییە کە توانای نزم بێ مەعریفەی کەم بێ مەبەستم ئەوەیە لە مەوقعی بریاردانە ئەو شاندانە لە مەوقعی بریارداندان و هەندێک حزب کەسی پێنجەمی تیا بووە کەسی سیامی تیا بووە خۆی لە دنیا وان نییە ئەوەی زەمینە سازیەکە لەسەر ئاستێک کە پلەیان نزمە زەمینە سازیەکەم بۆی وەفدێکی باڵایە بریاردەر بەشداری بکە بوو چارەسەرکردن یعنی هەڵە هەڵەکان زۆر بوون لەوەی پێشوە ئەوەی ناوەندگیری لە دنیا شتی وا نییە پێنج کەس پێنج لایەن هەندێک لایەن دژی یەکتریشن نێوەندگیری بکەن کۆماری ئیسلامی ئیران نێوەندگیری کرد ئەمریکای کرد بریتانیا کرد نەتەوە یەکگرتووەکان کرد لە ناوخۆی خۆشمان بەرێز دکتۆر فات کرد ئەمانش هەمووی گرفت بوون هوکار زۆرن کە ئەوەی پێشوو بۆچی بە بن بەس گەشت جگە لەمە یعنی ئەوەی پێشوو یەعنی هەڵەیەکی تری تیا بوو هەر لایەنێک ئەویست ئیرادەی خۆی بەرنامەی خۆی بەرژەوەندی خۆی بسەپێنێ بەسەر لایەنی تردا ئەم جارە داوا ئەکرێ ئەڵێن کاکە وەرن هەمومان پێکەوە بە پرۆژەیەکی هاوبەش گەڵالە بکەین ئەمە ئەمە مهمانی ئەمانە ئەتوانین بڵێن وەکو سەرەتا هەنگاوی ئەرێنین خوێندنەوەی ورد کراوە و ئەم جارە ئەوانەی کە بەشدارن لە دانوستانە نەهاتوون هەرایەکی ئیعلامی بکەن پێش حەدەس بکەون بڵێن پرۆژەکەی من ئەوەیە من ئەوە قبول ناکەم سبەینێ جاری پێش وابوو پێشتا کۆبوونەوە نەبوو ئەیوت بەیانی من وا بەلایەنی بەرامبەر ئەکەم قبول بێ ناز ینی هەڕەشە ئەکران ئەم جارە کەمترین قسە کرا لە میدیا ینی ئەوانەی ئەندامی شاندی دانوستانکار بوون یعنی ئەگەر ئەمە بەم شێوەیە بڕوا ئەتوانین بڵێ هەنگاوەکان ئاراستەیەکی تەندروست گرتوتە بەر. باشە بەڕێزت ئەگەر باسی ئەوە بکەیت تا چەند گەشبینی بە ئایندەی کۆبوونەوانە کۆبوونەوە لە بێناوی کۆبوونەوە ئەوە زۆر کرا لە ڕابردووە گەشبینی ئێوە بە تایبەتی وەکو بزوتنەوەی گۆڕان بۆ ئەو دانیشتانە و جدیاتی لایەنەکانی بەرامبەرتان یان قسەیەکیش هەیە لەوەی کە بۆچی بەجا لایەنەکان کۆبوونەوەکەن بۆ پێنج قۆڵی ناکەن هەمان بە یەکۆ دانیشن ئەگەر کێشەکە لە بینی هەر پێنجیانەیە کە بەشدارن لە حکومەت و و لە پەرلەمانی شاهان. گەشبینی کەوتۆتە سەرەوەی سەر قۆناغی داهاتوو، لە قۆناغی داهاتووە پارتی بە چیەوە گەڕێتەوە لای لایەنەکان، ئەو پڕۆژەی پێ کە ئەوێت ڕێکەوتنی لەسەر بکرێت چ جۆرە پڕۆژەیەکە، میکانیزمی جێبەجێکردنەکەی چۆنە، ئایا بەو شێوازەیە کە بتوانێت هەموو لایەنەکان کۆبکاتەوە و ئەو کێشەی کە لە قۆناغی سەرەتا دەستی پێکرد لەوێ کۆتایی پێ بێنێت. بۆیە ئێمە لە ئێساوە حوکمی خۆمان نادەین بەوەی کە بڵێین وەڵا زۆر گەشبینین ئەم دانیشتنانە و زۆر شتێکی باشە، چاوەڕێی ئەنجامەکەیەکەین و بزانین ئەنجامەکەی بە چ بارێکە ئەکەوێتەوە. بەداخەوە لە یعنی لە مێژووی سیاسی کووردا بە دەیان مفاوەزاتی دوور و درێژ کراوە دواتر نەتیجەی نەبووە یعنی خەڵک تێری خواردووە لەوەی کە ئەم هەموو دەموچاوە دووبارەی پیشانەدرێتەوە لە تەلەفیزۆن ئەم هەموو مفاوەزاتە ئەم هەموو کۆنگرێسە ڕۆژنامەوانی و دواتر نەتیجەیەکی ئەوتۆی نابێ و ئیسا خەڵک هیلاک بووە خەڵک هیلاک بووە خەڵک گرنگە بەلایەوە کە چۆن بتوانرێت گوزەرانی باش بکرێت بەڕاستی حەقە بەشێکی ئەم فاوەزاتە لەسەرەوە بێت کە چۆن گوزەرانی خەڵک باشەکرێت چۆن کێشەی بودجە چارەسەرەکرێت چۆن بودجە دابینەکرێت یعنی خەڵک ڕەنگە ئێستا بەلایەوە گرنگ بێت کە ڕاستە بەلایەوە گرنگ بێت کە مەسلەی ئەم یاسای سەرۆکایەتی هەرێم مەسلەی ئاشتەوایی نێوان ئەم پێنج لایەنە بگەنە نەتیجەیەک بەڵام پێش ئەو لەوێتی پێش ئەو مەسلەی نانە مەسلەی موچە و گوزەرانی خەڵقە بۆیە یعنی ئەوان ئەو نەی بە چارەسەرکردنی کێشەی خۆیان و خەریکن ئەو نە بە چارەسەرکردنی کێشەی خەڵکە خەریک نین. ئەو خەریک هەڵسەم و لایەنانەی ئەو ئەو پێنج ئەو لایەنانە لایەنەی کە بەشدار هەر لایەنێک بە پێی قورسایی خۆی بەرپرسیارێتیەکەوێتە سەرشان یعنی ئەم وەزعە اقتصادی کە هەیە هەمومان نەزانین دەرەنجامی چییە کاک حەسەن هەندێکی باس کرد بەڵام بە قەناعەتی من هۆکاری سەرەکی ئەگەڕێتەوە بۆ سیاسەتی نەوتی پارتی دیموکراتی کوردستان کە لە خولەکانی پێشووترا کە یەکێتی نیشتمانیش هاوبەش بووە لەگەڵی لە کابینەکانی پێشووترا ئەم سیاسەتی سەربەخۆی ئابووری و سیاسەتی فرۆشتنی نەوت تا دواجار ئەوە بوو کە حکوومەت عێراق بودجەی بڕیوە سعری نەوت دابەزیوە وەزعی کوردستانی بەمە گەیاند بۆیە من قەناعەتی خۆم وایە مە قەناعەتی شخصی خۆمە تا ئەو سیاسەتە نەوتیە دووبارە دانەڕێژێتەوە، گۆڕانکاری تیا نەکرێت، وەزع و گوزەرانی خەڵک باش نابێت. ئەوە ئەولەوێتی سەرەکی بێت. و لە ماوەی ڕابردووشا لە چەند ڕۆژی ڕابردووەمان بینی کە ئەو وەسایقانەی ویکلیکس کە ئاشکرای کردووە ئەوە دەرەخات کە نەک ئەم سیاسەتی نەوتیە گۆڕانکاری بەسەرایەت بە ئاڕاستەی باشترکردنی وەزعی خەڵقە بەو تیجاها ڕات کە بەشێک لە خاکی کوردستانیش وەکو هینێک بە دەرەوە بفرۆشێت کە ئەمە جارێک تر قەیرانەکان هەرێم کردوێتی یان قەیرانەکان کردوێتی ئەمە حکوومەتی هەرێم کردوێتی بەڵام کێ باڵادەستە لە حکوومەتە کە پارتی دیموکراتی کوردستانە ینی واقعێک هەیە کە پارتی خۆشی لە واقع ڕناکات کە سەرۆکی هەرێم کە باڵاترین دەسەڵاتی جێبەجێکردنە لای پارتی دیموکراتی کوردستانە کە سەرۆکی ئەنجومەنی وەزیران کە باڵاترین ئەویش یەکێکە لە باڵاترین دەسەڵاتەکان لای پارتی دیموکراتی کوردستانە وەزارەتی نەوت بە هەمان شێوە و ئەگەر ئەنجومەنی سەرۆکاتی ئەنجومەنی ئاسایش کە هەر لای پارتی دیموکراتی کوردستان ئەگەر بیتە سەر مەلەفەکان مەلەفی پەیوەندیەکانی دەرەوە مەلەفی پەیوەندی نێوان حکوومەتتی عێراق لەگەڵ حکوومەتتی هەرێما مەلەفی ئابووری مەلەفی ئەمە زۆر زۆربەی مەلەفانە لای پارتی دیموکراتی کوردستانە و خۆشی ئەڵێ من بەرپرسیارێتی ئەمانە هەڵەگرم هەر لایەنێ و بەپێی حەجم و قەبارەی خۆی بەشدارە بەڵام ئەمەی کە هەیە لە کوردستانە ئاڵا هەڵگرەکەی کە مەسەلەی سیاسەتی سەربەخۆی نەوتە ئەمە پارتی دیموکراتی کوردستان بووە بە جۆرێک لە جۆرەکان ئەمەی تێپەڕانەوە و دواتریش ئێستا ئەمە ئەمە دەرەنجامەکەیەتی بۆیە ینی هینەک فکرەکەم ئەوەیە کە ئێمە لە پاڵ چاکردنی دۆخە سیاسیەکە پێویستمان بە مفاوەزاتێکە لەسەر چاکردنی دۆخی ئابووری و چاکردنی دۆخی ئابووریش پێویستی بەوەیە کە جارێکی تر ئێوە ئەیگرن بە مەرج بۆ دانوسانەکانتان قسەی لەسەرەکەن بزوتنەوەی گۆڕان پڕۆژە تەنها لەسەر پۆست و بڵێن وەزارەتەکان و ئاڵوگۆڕی وەزارەتەکان و سەرۆکایەتیەکان و پڕۆژەکەی بزوتنەوەی گۆڕان پڕۆژەیەکی هەیە پڕۆژەکە هێشتا مسۆدەیە نەگەشتۆتە قۆناغی کۆتایی دوو ستونە. ستونێکیان سیاسیە ستونێکیان ئابووریە و لەسەر هەردووکی مفاوەزات دەکەن. ئێمە جارێکتر گۆڕان گرنگ نییە بەلایەوە و هیچ پۆستێک و چوونەوە حکوومەتیش گرنگ نییە بەلایەوە ئەگەر ستونی دووەمیان کە ئابووریەکەی چا نەکرێت. یعنی ئێمە جارێک تر بچینەوە بۆ حکوومەت چی بە خەڵک بڵێین یعنی ئەم حیزبە ئەم حیزبانەی کە لە حکوومەتان خەڵک وەکو وتم چاکردنی وەزعی گوزەرانی تۆ چاکردنەکەی چییە یعنی میکانیزمی چاکردنەکە چییە گۆڕینی سیاسەتی نەوتە وەزارەتی سامانە سروشتەکان لە پارتیەوە بدرێ بە گۆڕان نەخێر یان وەزارەتی دارایی لە لای ئێوە بۆ لای گۆڕان بۆ بدرێ بە یەکێتی یان پارتی گۆڕینی پۆستەکان کێشەکە چارەسەر ناکات ڕاستە پۆستەکان زۆر جار ئەشخاصێک لە کەسێکەوە کەسێک تر ئەیگۆڕێت بەڵام گرنگەوەیە کە ئیرادەیەک هەبێت لە لای هەر پێنج لایەنەکە ئیرادەیەکی ڕاستەقینە هەبێت کە ئەم کێشەیە چارەسەر کەن و وەکو تیمێکی هاوبەش نەک لایەنێک بێت ئیرادەی خۆی بکاتە ئیرادی هەر چۆن بزانین ئەو ئەو ئیرادە نەگەش نازانین چیمان هەیە بیپێوین بزانین کە ئێستا ئیرادە نەگەشوینەتەوەی کە هەیە جدین ینی نازانین وەکو پێشتری ژوتم ئێمە جارێ ڕوون نییە پێمان باشە زۆر زۆرمان پێ باشە بەڵام چاوەڕێی هەنگاوی دووەمین، هیوادارین هەنگاوی دووەم و سێیەم جدیاتێکی پێوە بێ و بتوانرێت ئەو کێشەیە لەو چارەسەر بکرێت. پرسیاری وەت کرد وتت چۆن ئەو قەیرانە چارەسەر بێت؟ ئەبێ ئێمە بەدیلەکانمان بزانین چین کە ئایا لە کوردستانە فرۆشتنی نەوت بە مێسا ئەتوانرێت وەزع و گوزەرانی خەڵکی پێ باش بکرێت؟ ئەگەر ئێمە لەمەیا سەرکەوتوو نین بە تایبەتیش کە کێشەی کە هەموو لایەنەکان ئەم ڕەخنەیان هەیە، بزوتنەوەی گۆڕان لە پێش هەرمیان ئەم ڕەخنەی هەیە کە ئێمە ئەم گرێبەستانە بە تایبەتیش ئەوەی بینی تورکیا حکوومەتی هەرێمی کوردستان کە ناشەفافە داهاتەکەی بە تایبەتیش داهاتیوانی کە بە تەنکەرە ئەو نۆتێڕە ناشەفافە و زۆر شتی تریش ئەمانە وازح نین ئێمە جارێک تر بچینەوە بەم مەلەفی ئیدارەدانی نەوت و مەلەفی ئابووریە بۆ نمونە لە پەرلەمانی کوردستان لەم خولەیە یاسایەک پەسەند کراوە کە دروستکردنی سێ سندوقە بۆ داهاتی نەوت ئەم یاسایە تەفعیل نەکراوە گرنگترین شتەوەیە کە یاسای تەفعیل کرێ بۆیە داهاتە بچێتەوە سندوقەوە خاڵێکی تر پیاچوونەوەی بە عیلاقەی نێوان هەرێمی کوردستان و حکوومەتی عێراق و ئەو ڕێککەوتنەی کە هەیە لە بینی هەردوو لا لەسەر نەوت ئەو ڕێککەوتنە جێبەجێ بکرێت ڕەنگە ئەمانە هەنگاوێک بن بە ئاڕاستەی چارەسەرکردنی قەیرانی دارایی. دەست خۆش بێ لە دوا دەرفەتا ئەگەڕێمەوە لای بەڕێزتان بەس بە کورتی لە ماوەی دوو خولەکیش ئەگەر کەمتر بێ باشترە کاک حەسەن. وەڵا بەس هەر مەجالم بێ ڕوونکردنەوەی لەسەر قسانی کاک ئەگەر ئێمە لە هەندێ مەلەفە سەرۆکی حکومەت دانی پیا نابێ کەم و کوڕی هەیە بڵێ مەلەفی نەوتە مەلەف بەڵام هەندێ مەلەفیش هەیە ئەبێ شانازی پێوە بکەین شەڕی داعش وابزانم ئەوەی سەرکردایەتی کرد مەسعود بەرزانی بوو بە شاهدی هەموو دنیا ڕۆڵێکی گەورە و کاریگەری بینیوە. یعنی بە هەندێ مەلەفی کە مەلەفی نەوت یەکێتی نیشتمانی کوردستان کە قوباد خۆی لەسەر شاشەی تەلەڤزیۆن کە شەریکن لەو مەلەفە بە جیاوازی نەکراوە. بەڵام اعترافیش کراوە کە علاقاتی نێودەوڵەتی و سەربەخۆیی ئابووری لە علاقاتی فرۆشتنی نەوتە لە ئاستی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانە ئەوانە فەشەلی من باس تێهێنراوە کەم و و کوڕەکە سەرکەوتوو وتمان نەبووە. مەلەفانە گە کەم و کوڕی بێ خۆمانەش مەلەفین سەرکەوتن حەقە ئێمە شانازی پێکەین مەلەفی دیبلۆماسیەتی ئێمە و لە ئاستی نێودەوڵەتیە و علاقاتی ئێمە سا لە چی ئاستێکە سێ وەزیری ئۆڕوپی بە یەک جار یەنە هەرێمی کوردستان و دەستخۆشی لە هەرێمەکەن بۆ ئینجازانەی کە کردیان ئەمانە لەسەر شاشەی تەلەڤزیۆن بە بەڵام هەموو ئەوانە کەناڵەکان زیاتر بە ئەمانە ئاستی لایەنێکە یانی تەوزیف بوون بۆ نا نە تۆ لایەن باسی نییە لایەن علاقەتی نییە ئەمە لەسەر نێودەوڵەتی ئاستی یەکەی لەسەر ئاستی حکومەتە لەسەر ئاستی هەرێمە ئینجازە بۆ یەکێتی ئینجازە بۆ پارتی ئینجازە بۆ هەموو خەڵکی کوردستان ئەمە واقعە چۆن کەموکوڕیەکان ئێمە خاوەنداریەتیەکەین ئەڵێم کەموکوڕیانە هەیە و کاک ئاکۆ ڕاستەکە کەموکوڕیە و بێ چارەسەر بکرێ و حەقیقەتیشە بۆیە پارتیش گەشتۆتە قەناعەت بە جدی ئەبێ ئەم مەلەفانە چارەسەر کرێ پێکەوە با ئیش بکەین و قۆڵی لێ هەڵماڵین وا بکەین یەک وەحدەمان هەبێ یەک مەنزومەمان هەبێ بۆ کارکردن ئەگەر ئێمە خەمی هاوڵاتیانی کوردستانمانە ئەبێ بەڕاستی نەیکەین بە مزایەدەی سیاسی نە ئێمە نە گۆڕان نە یەکێتی نە حزبێکی کە ئەبێ پێکەوە بین ئەم قۆناغە خەڵک نامرتاحە بەڵێ نامرتاحە خەڵک بێ پارەیە بەڵێ بێ پارەیە خەڵک بێ نەوتە بەڵێ بێ خەڵک بێ نەوتە خزمەتگوزاری وەکو پێویست نییە بەڵێ خزمەتگوزاری ئەبێ ئینسان سەریح و واقعی بێ ئەمە نەتیجەی چییە نەتیجەی ئەوەیە لە حوکمڕانیە ئێمە بە دەرەجەی یەک نەمانتوانی حوکمڕانییەکی ڕەشید و عەقڵانی هەبێت کە هەموو لایەکمان دەوری کاریگەرمان هەبێت تیایا. ئەمە واقعە، ڕاکردن لە مواقعە خراپە و مواجهەکردنی باشە. لە هەموو دنیایشا وایە تۆ هەیکەلێکی گەورەی حوکمڕانی تێ ئەگەر ئەتوانی ئەو هەیکەلە کە ئیستا خەریکن مەسەن وەزارەتی دارایی کە هەتە. وەزارەتی دارایی لە هەموو دنیاە ئەوەی ئێمە وەکو پارەیەکە وەکو باجە وەرەگیرێت و پارەکە درێتە بەغا ئەبێ هەیکەلی سا خەریکیەوەن چاکسازی حەقیقی لە وەزارەتی دارایی بکەن وەزارەتی دارایی مەهامی خۆی بگێڕێ و مەهامە ئەسڵەکەی خۆی بنوک مەهامە ئەسڵەکەی خۆی بگێڕێ ئەوەی کە پێڵین ئیستیسمارا جاریشکە پیا بچیتەوە بە تێک ڕای ئەو یا ئەو یاسای ئیستیسمارە هەیە ئەوەندە لە خ لە خەمی خەڵکی دۆڵەمەنە ئەوەندە لە خەمی هەست خەڵکی ناکەی ئەوە هەژاران نییە. درەنگە ئەو کاتەکەی زۆر نا، درەنگە هیچ کات خەڵک یانی ڕووسەکان گەیشتۆتە ئەڵێن ڕووسەکان ئەڵێن حاڵەتێک بۆ نموونە پێشتر چەنەها ڕووسەکان پاژێژ و پرۆژە دراوە بە ڕووسەکان حکومەت پەندێکی جوانە جێبەجێ ئەڵێ نەکراوە. ئەڵێ ئیشی باش و کاری باش هیچ کاتێک هیچ هەنگاوێک بۆی درەنگ نییە. بەڵام شتی پرۆژەی ئێستاش ئێمە سەرەتاییش ئێمە کە لە پێویستی سەرکەوتنی خەڵکە. گەورەین لە سەرکەوتنی گەورەین کە دوژمنێکی گەورەی وەکو داعش لەسەر دەستی پێشمەرگە تیاچێ و نامێنێ و مەحفە بێتەوە ئەمە سەرکەوتنێکی گەورەیە توانین تەوزیفی کەین لە باری سیاسی لە بواری ئابووری و پێکەوە کارکەین زۆر اعتیادیە کاگاگۆ ڕەخنەی توندی خۆی لە پارتی دیموکراتی کوردستان ئەگرێ من هەروەها لە کاگاگۆ ئێمە ئەتوانین بەم شکڵە یعنی دیالۆکان هەبێ کاک نێروی جوان ئاماژەی پێکرد پارتی لەگەڵ گۆڕان دوو سەعات و نیو لە دانیشتنی یەکەمە بۆ خۆی ئەمە حاڵەتێکی زۆر ئیجابیە زۆر چاکە و خزمەت بە قۆناغی ئایندەمانەکە لە گفتوگۆکان بەڵام ئەبێ دواجار ئەوانەی ناو پارتین ئەوانەی ناو گۆڕان ئەوان ناو یەکێتین سەوتی معتەدلن و سەوتی میانڕەون و خەڵکی ڕۆشنبیرن ئەوانە بێنە پێشەوە ئەوانە دەوریان هەبێ ئەوانە قەناعەت بە لایەنە سیاسەکانی خۆیان بکەن ئەبێ گۆڕانکاری جەزری بکرێت لە هەموو کایەکانی ژیان ئەجنا بە مجاملە ناڕوا بەڕێوە من قەت قەناعەتم بەوە نییە تۆ کارەکتەرێکی تۆ کە فاشلە لە حزبا بیخەیتە حکومەت بۆی لە کۆڵی کەیتەوە کە لە ڕابردووە ئەم جۆرە تەجروبانەمان بینیوە ئەم وەزعانەمان بینیوە کارەکتەرێ دانی لە حکومەتە ئەبێ حزبە سیاسەکەی خۆی پشتگیری کا پشتیوانی کە نابێ حزبە سیاسەکەی خۆی پشتی تێ بکە ئەمانە هەمووی کۆمەڵێ ئالیەتن و میکانزمە توانین بگەینە قۆناغێکی کە. دەست خۆش بێ کاک لەتیف لە دوا دەرفەتیشا ینی خەڵک چاوی لە ئەم سێ لایەنەیە کە لە هەرێمی کوردستان زۆرترین ڕێژەی دەنگیان هەیە و بەرپرسیارترین لایەنن لە ئاست دروستبوونی قەیرانەکان و لێشیان ڕۆن کە چارەی بکەن ئەمە ئێوە چۆن هەست بە بەرپرسیارەتەکان ینی بۆ حکوومەتتی هەرێم کە بە تایبەتی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کە لە دوو لایەن یەکێتی پارتی پێک دێت لە چەندین بۆنەی جیاواز دانەنێن بە شکستی خۆیانە کە لە بواری فرۆشتنی نەوتی سەربەخۆ کە ساڵ و نیوێکە ئەیفرۆشن بەڵام ئەم بەرپرسیارەتیە چۆن ئەم ئەم شکستە کە کراوە چۆن ڕاستەکرێتەوە چۆن هاوڵاتی جارێتر قەناعەتی پێکرێتەوە کە ئەو ناومێدی و ڕەشبینی کە هەیەی بەرامبەر بە حیزبەکان و بە تایبەتی حیزبە دەسەڵاتدارەکان بێتەوە شوێنی خۆی و شوێنی ئاسایی خۆی. وەڵا من هەمیشە کە پرسیارێک لە من کرا پەیوەست بێ بە بواری نەوتەوە من وەڵامم نەداوەتەوە بەڵام ئەوەندە ئاگادارم کام ئیتفاقیەتانە کراون کاک قوباد هێشتا یان هیچ پۆستێکی حکوم مەبەستم جێگری پۆستی جێگری سەرۆک وەزیرانی وەرنەگرتبوو واتە ئیمزای ئەو لەسەر هیچ ڕێکەوتنامەیەک نییە بەڵام من هەمیشە قسە لەسەر کۆی حزبێک ناکەم بەڵام ئەوەی من لێی تێگەشتم وەکو شەخص کاک ئاشتی هەورامی زیانێکی یەکجار زۆر پێش هەموو لایەنەکان بە پارتی دیموکراتی گەیاندووە و بە حکوومەتی هەرێمی کوردستان گەیاندووە و بە خەڵکی کوردستان و لایەنەکانی تری گەیاندووە. من تەوەقوعەکەم لە داهاتووە پارتی خۆی بریارێک بدا. یانی خۆ حزبێکی گەورەیە، خەڵک چەندین خەڵکی دیکەی پسپۆر و ئەوە هەیە لەو بواردا. یانی بۆ کێشەکان لەسەر شەخسە وەکو کۆ شەخسی. بێتەوە؟ ئاخر ئەو یانی ئەو ئەوە تۆ مەل قەناعەت وایە کە دوو ئەو سێ ساڵێک کێشە هەر ئەیان مەلەفی نەوت لە جانتەی کاک ئاشتی هەورامیدا. ئێستا لە ناو پارتیش هەندێک کادر ئەگەر سەیری هەندێک شوێن بکەی کادرێکی دیارە ئەو ڕەخنەی هەیە ئەڵێ ئەمە زیانی زۆر لە ئێمە بە ئێمە گەیاندووە. یعنی ئەتوانین بڵێن لە بوارێکە خزمەتێکی کردووە ئەوەی کاک حەسەن وتی مەسەن لە دەرهێنان و گەشەکردنی کەرتی نەوتەوە بەڵام لە چونەتی مامەڵەکردن و ئەوە زیانەکە لەوێ دەرەکەوێن ئەم هەموو قەرزەی کەوتە سەر هەرێمی ئەو هەموو قەرزە بۆ قسەکەی لەگەڵ نەوتمان کرایە لەوە چی ئەو من نامەوێت لەسەر ئەوەی ئەوە نەچوایە دێنە سەر ئەو 15 ملیار و 20 ملیار دۆلار و ئەوانە. من لەو بوارەدا نامەوێت قسە بکەم هەمیشە وەڵا وەڵی وەڵامم بۆ نەبووە نادەوێت بە قسە بکەی پرسیارە خۆ من ئەمەوێت ئەوە داهاتی بڵێم هەرێمی کوردستان ئێمە ئێمە لە لە سەدا سەروبەندی نەوەدی یعنی لە نەوتەوە یعنی ئێمە لە بەڕاستی ئێمە سەروبەندی هەندێک گۆڕانکاری گرنگە. داین لە سەروبەندی هەندێک گۆڕانکاری داین یان بەرەو جیهانێکی گەشاوە ئەمان بەت ئەوەش کاڵێم بەرەو سەربەخۆیی ئەمە بە چی ئەکرێ بە ڕێخستی ناو ماڵی کورد بە یەک ئیرادەی یەک خیتابی یەک هێزی کۆکردنەوەی هەموو هێز و توانەکانی هەموو لایەنەکان و ئاشتکردنەوەی جەماوەر و خزمەتکردنەوەی جەماوەر یان بە پێچەوانە ئەو دەستکەوتانەی هەمانە کەونە مەترسی ئەمە بە چی ئەکرێ کە ئەمە نەکرێ دەرهاویشتەکان هەر ئێستا دەرەکەون تا دوێنێ تورکمانەکان سوێندیان بەسەری هێزی پێشمەرگە بووە. ئێستا دوێنێ سەرۆکی بەرەی تورکمانی داواکە سوپای عێراق بێتە مووسڵ. ئەمڕۆ لێدوانێکی ترم بینی عیماد یوحەنا یەکێکە لە سەرکردەکانی فراکسیۆنی ڕافیدەن مەسیحیە کورتەکەی و کەسێکی دیارە داوای بە ڕەسمی داوای لە باڵێزخانەی ئەمریکا کردووە ناڕەزای دەربڕێ سەبارەت بەوەی کە لە دەشتی نەینەوە ئاڵای کوردستان هەڵکراوە ئەڵێ ئەمە دەشتی نەینەوە لەت ئەکان کێشە لەسەر پێکەوەژیان و برایەتی و یانی بە مەترسی دانێ ئاڵای کوردستان تا دوێنێ مەسیحییەکان سوێندیان بە سەری سەرکردە و سەرکردەی کورد و هێزی پێشمەرگەی کوردستان بووە ئەمڕۆش لێدوانێکی دیکەی ئیبراهیم جەعفەری مەبەستم لێرەدا دەرهاویشتەکان دڵخۆشکەر نین لەبەرئەوە بە پەلەشن ئەبێ کورد هەموو هەنگاوەکان ئەمەش بە چی دەکرێ بە لێبوردەیی دەکرێ بە یەکتر قبوڵکردن دەکرێ بە بڕوابوون بە ڕای جیاواز دەکرێ بە کۆکردنەوەی هەموو بۆچوونەکان و گەڵاڵەکردنی پرۆژەیەکی هاوبەش کە ئێستا لە لە ینی هاتوتە کایەوە ئەمە بەوە دەکرێت کە هەموو لایەنەکان لەسەر مێزی دانوستان بە گیانێکی بەرپرسیارانە بڕیار بدەن. ئومێدەوارین دەست خۆش. دوا دەرفەتیش بۆ تۆ دکتۆر لەسەر کۆی قسەکان ئەدەوێت چی باسی متمانە بە یەکتری کرد کاک لەتیف. بە دڵنیاییەوە متمانە زۆر زۆر گرنگە، بوونی ئیرادە گرنگە و لە هەمووی گرنگتر کردارە. یعنی ئەم جارەش پێویستمان بە ئیشە، یعنی واز بێنین لە قسەکردن، واز بێنین لە ئەم هەموو وتاردان و ئەم هەموو گفتوگۆیە. دیارە شت بەبێ گفتوگۆ نایەتە یانی تۆ گەر ئەنجامێکت هەبێ بەبێ گفتوگۆ نایەتە ئاراوە بەڵام گرنگ ئەوەیە ئەم جارە ئەم پرۆسەیە سەریع بێت یانی پێی نەچێت لە بینی سەردانێک بۆ سەردانێکی تر چ ڕۆژ مانگێکی پێ بچێت یانی ئەگەر تۆ تێ کێشەکە حلکەیە توانی ئەم مانگە کورت کەیتەوە بۆ هەفتەیەک لە جیاتی پرۆژەکەت مانگێکی پێ بچێت تا بینوسیە توانی بە هەفتەیەک ئامادەی کەی و بتوانن هەر لایەنێک بەپێی حەجمی خۆی تەنازول لە داواکەی خۆی بکات بۆی مساومەیەکی نیشتیمانی دروست بکرێت و بگەینە نەتیجەیەک و ئەولەوێتیش بۆ چاکردنی بارودۆخی خەڵک بێت. دەستان خۆش بێت سوپاس بۆ بەڕێزتان کاتان بەخشی بە بەرنامەکە بەڕێزان بەم شێوەیش هاتینە کۆتایی بەرنامەی پرسی ئەمجارە کە تایبەت بوو بە دەستپێکردنەوەی گەڕێکی تری دانوسانەکانی نێوان لایەنە سیاسەکان لە هەرێمی کوردستان و ئەگەری ساردبوونەوە سزبوونی ئەو دانیشتانە تا بەرنامە و دەرفەتێکی تر بەخواتان نەسپێرین خواتان لەگەڵ.